تا ئێستاش هەر ئەم بزوتنەوەیە کە ئەگەر زۆرترین خەڵکیش سەرنج و ڕەخنە و تێبینی لەسەری هەبێ ئەوە نیشانەوەیە لە ماوەی ڕابردوو هیوایەکی زۆری لەسەر بووە. ئێستاش ئەگەر ڕەخنەما لێ ژیرێ لەلایەن هەڵسوڕاوانی دەرەوە یاخود ڕووناکبیران و ڕۆشنبیرانی دەرەوەی بزوتنەوەکە یاخود دەنگدەرانی بزوتنەوەی گۆرانیان ئەو هاوڵاتیانەی تەنانەت دەنگیشان بە بزوتنەوەی گۆران نەداوە پێیان وایە تاکە هێز ئێستاش ئەوەی کە ئەتوانێت بێتەوە مەیدانەکە و ببێتە دەینەمۆی کۆکردنەوەی سەرجەم دەنگدەران و ئەوانەی ڕوحیەتی گۆڕانخوازی و بەرەنگاربوونەوەیان هەیە ئەمە بزوتنەوەی گۆرانە دەتوانێت ئەم کارە بکە چونکە بەشێک لە لایەنە سیاسیەکانی تر خۆیان تاقیکردەوە تێدا سەرکەوتو نەبوون و هەندێک لایەنی سیاسی بۆ دژی بزوتنەوەی گۆران دروست بوون بۆ پوکانەوەی بزوتنەوەی گۆران دروست بوون وەکو بینیمان ئەوانش تێدا سەرکەوتو نەبوون بەداخەوە هەندێک لایەنیش بە ناوی مەعارەزەوە دروست بوون ئەسڵەن نەک خەڵکیان مەعارەزە و شەقامیان بەهێز کرد بەڵکو ئەتوانم بڵێم خەڵکیان بە یەکجاری بێهیوا کرد کە چۆن خەڵک لە دەسەڵات بێهیوا بوو دروستبوونی هەندێک لایەنی تر وەکو مەعارەزە ئەسڵەن چینی مەعارەزەی چینی مەعارەزە و شەقامیشان بێهیوا کرد بەشی هەرە زۆری ئەوانەی بەشی هەرە زۆری ئەوانەی ڕەخنە لە بزوتنەوەی گۆڕان دەگرن لەسەر حەقن و ڕاستن يعني راسا من اندامي زفاتي نشتمانيم بلا ما كوتون روانشاد نشورا مصطفى امي پرورده كدو فير كرد كلا حق لا ندين كراسقو بين و ايساش ناكري كساني كرخنا لا ايما دقرين لكاتك دا رخنا كان يعني بنياد ندا رخنا كان يعني دروسا ورخنا كان يعني بو هرسانوي بسنوي قرانا ايما لبر اوي خوما لناو كواني يقول لناو بازني بزوتنا وكين ايما بتين بشيوازي اشتر باسي عمكين بلا بشي هرزوري اواني رخنا دقرين راسا كان